بله برزان لبرای کوبنوی جواتی نشتمانی بزتنوی گران گفتگوی زیاد رکن با ما بستل استودیوی که اینن میانداری برز حکیم عبید با جروانی کرکوکی بزتنوی گران هاوکات اندامی جواتی نشتمانی بزتنوی گران من کردوا برز که حکیم بخیر بین با استودیوی که اینن سرطا دمه بپرسم جواتی نشتمانی کوبنوی که تایست بردواما اگر بکره لو برای زنری من پیبده امان جی کوبنوی که امرو تنبا چی بو؟ بله. زۆر سوپاس دیارە کۆبوونەوەی ئاسایی جیڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان ئەمڕۆ دووی شەش تا ئێستا بەردەوامە کۆبوونەوەکە لەسەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە 39 ئەنجامە درێت ئێمە بۆ خۆمان وەکو جیڤاتی نیشتیمانی تاوتۆی هەموو بابەتەکانی هەڵبژاردنمان کرد و جۆمان لە ژووری هەڵبژاردن کرد بۆ ئەو بابەتە کە بتوانین چکارێ بکەین بۆ بزوتنەوەی گۆڕان و دەنگدەری بزوتنەوەی گۆڕان و خەڵکە مەفخوراوەکانی هەرێمی کوردستان لەم هەڵبژاردنەیە بە دەردی هەڵبژاردنەکەی پەرلەمانی عێراق نەچێ و لەم بابەتە کۆمەڵی تاوتۆی بابەتی سەرەکیمان کرد دیارە هەمووی ڕەبتی بە بزوتنەوەی گۆڕان و ڕەبتی بە هەرێمی کوردستانەوە بوو و بابەتێکی تر پەیوەندی بەو کۆبوونەوانەوە بوو کە کۆبوونەوەی پێشووتر ئەنجاماندا بوو پەیوەندی بەو تەزویرات و ئەو ئەحداسانەی کە لە هەڵبژاردنی پەرلەمانی عێراق ئەنجامدرا کە دیارە بۆ خۆتان نەزانن ئاگادارن کە لە پەرلەمانی عێراق چەند دانیشتنێک ئەنجامدرا و ئەمڕۆ شەر دانیشتێک کراوە دیارە ئەمە ژووری هەڵبژاردن سەردانی بەغای کردبوو وردەکاری تەزویراتەکان ئێمە بۆ خۆمان وەکو بزوتنەوەی گۆڕان گەیاندومانەتە ئەو شوێنەی کە پەیوەستە و پەیوەندی ڕاستەوخۆ هەیە مەبەستمان کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و تەنانەت UN-شە بەڵێ کاک حەکیم خۆ ئامادەکردنی هەرێزێک بۆ هەڵبژاردن بە تایبەتی بزوتنەوەی گۆڕان بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە کاتێکە کە لە ئێستادا بزوتنەوەی گۆڕان سەرقاڵی یەکلاکردنەوەی ئەو ساختەکارانەیە کە لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق کراوە ئەوەی کە تازەترین جۆری ساختەکاری ئاشکرا بووە لە سلێمانی بردنی کۆپیکردنی دەنگەکان بۆ شەش کاندید لایەنێک لە ولێر و دهۆکیش بردنی دەنگە باطڵەکان ئەم ساختەکاریە بەرفراوانە لە کەرکووکیش کراوە دیارە کەرکووکیش بەڕاستی بەدەر نییە لە پرۆسەی تەزویر کە لە هەرێمی کوردستان ئەنجامدراوە و ئەوەی تا ئێستا بەڕای ئێمە هۆکاری نەگەڕانەوەی کەرکووک بووە بۆ سەر هەرێمی کوردستان و ئەو ئیرادە تەزویرە و ئەو ئیرادە تەزویرەیە کە چارەنووسی کەرکووکی بەم ڕۆژە گەیاندووە بەڕاستی ئەمە بابەتەکانە بەم شێوازە بەڕاستی حزبی دەسەڵاتدار یەکێتی و پارتی کارەکەن ڕیفاردۆمی تەزویر بەرزکردنەوەی ئاڵا بە تەزویر و دیفاعکردن بە تەزویر و لە 16 ئۆکتۆبر بە چ شێوازێک کەرکووک و ناوچە کوردستانەکان توشی چ کارەساتێک بوو 150 خاچی هەرێمی کوردستانان لەدەستدا ئەمەش پەیوەندی بە بەو تەزویرات و بەو بیرکردنەوەیە بەو ئیرادەیە کە واقعی کەرکووکی گەیاندە ئەمڕۆ و مەوزوعی تەنانەت لایەنێکی سیاسی مەبەستن زیاتر پارتیە کە بایکۆتی هەڵبژاردنەکە لەلایەکی ترەوە ئەچێ لە ڕێگای کۆتاوە تەداخولاتەکە و تەنانەت حەقی ڕەنگە ئەو پێکاتێشە خوا ئەمە بیرکردنەوەی لایەنی سیاسی یەکێتی و پارتیە بۆ هەڵبژاردن و بۆ چارەسەرکردنی کێشەکان بۆیە کەرکووکی وەک وتم لە وەکو هەرێمی کوردستان بەدەر نییە لەو تەزویراتەی کە ئەنجامدراوە و پێشمان وایە تەزویر هیچ کاتێ چارەسەری کێشەکان حەکیم مادەم لە کەرکووکەوەی وەکوی کە ئێوە ئاماژەی پێدەن وەکو نوێنەری بزوتنەوەی گۆڕان لە کەرکووکی و لە نزیکەوە ڕەنگە ساختەکارەکانتان لە نزیکەوە بینم مەترسیەکانم ساختەکاریانە لە چیدان لەسەر کەرکووک لە کاتێکە قەبارە و حەجمی ڕاستەقینی دەنگی کورد لە کەرکووک ئێستا دیار نییە و هەڵوێستی لایەنەکان بێگومانەوانی کە ساختەکاریان کردبێ ئەوان لێی بەرپرسە بن بەڵام بۆ نمونە سەرۆکۆماری عێراق وەربگرین کە هەڵوێستی ئەو دەمەوێ لە چاوی ئێوە و لە چاوی هاوڵاتیانی کەرکووکەوە چۆنە لە ماوەی 4 ساڵی ڕابردوودا بۆ خورماتوو بۆ کەرکووک چۆن بووە لە کاتێکە بینیمان لە چەند ڕۆژی ڕابردوودا لەسەر ساختەکاریەکان هاتە دەنگ بەڵێ ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان هەموو کاتێک کەرکووک و ناوچە کوردستانی دابڕێنراوەکان وەکو پرسێکی نەتەوەی نیشتیمانی کارمان لەسەر کردووە و ئێمە بۆ خۆمان بە خاوەنی کەرکووک و ئەو ناوچانە ئەزانین چیمان بۆ کرابێت چ لە ڕێگای پەرلەمانی عێراق و چ لەو دەستگایانەی شەرعیانەی کە پێ توانیمان خۆمان بگەینی پێی قسەمان لەسەری کردووە کە چۆن بتوانین هاوکاری کەرکووک بکەین بەڵام جێگای داخە سەرۆک کۆمارێک کە تا ئێستا ئەو بارودۆخەی کە بەسەر دوو سات لە کاتی 16 ئۆکتۆبرە چ خانوو چ ماڵی هاوڵاتیان چ خەڵکێک ئاوارە بوو تەنانەت سەرۆک کۆمار دەنجێکی نەبوو بۆ ئەم بابەتە چ لە 16 ئۆکتۆبرە کە دەبابەی عێراقی ئەو پێشمەرگە قارەمانانەی کە کەوتنە ژێر زنجیرەی دەبابەوە لاشەیان لێک جیابەوە سەرۆکی جمهوری سەرۆکی کۆمار هیچ دەنجێکی نەبوو لەسەر ئەم بابەتە کە هێزی پێشمەرگە
او دوري بينيوا كبراستي اما نانتواني مستحقاتي يزي بيش مرغ بجرنوا كابينين هر خودی سر کمر که دو فوجی داری کرد بو کبیان کرکوک و جز خورماتو که بو داکو چی بکن لسر او سنور و گرانکاری بکن بو تأمینی پیکاتی کرد او دو فوجش نهاتن سر کمر هد بیدن بو بلام ابینین لسر موضوع که لان سیاسی کن یعنی پیش لتصویر بگن که پرلمانی عراق که نسبه قانونی خوی نسبه قانونی قبول کرد و پرلمان دیتا دنگ او دیل لسر انبابتا تداخلات کاو ایوی هاو کار بیا بو حزبکی خوی بو حزبکاری تر من پیم وایا ابو سر کمر لسر ام پرسر نتواتیانه با حتی جواب که تا ایستا کرکوک و نوچه کردستانی کن پیوی انالینن هو مفروض بو پرلمانی سروچی کمر ابوای داکو کرش سرسخت بوایا بو اوی که یاسا سرور بیا نک اوی که رگا ببوایا رگر لوی که تزویرات بکریا نک اوی هاو کاری بکا پرلمانی کردستان یاسای چیلو جور بابت درکا زور باشه که حکیم لپال جمجولکانی بزنوی گران بو اشکرا کردنی سخت کارکان و گرانوی دنگی راستقینه بو کسانی که لرگل بجردنو مطمئنن پید راو تاوکو نونراتی خلکی کرکوک بکن و برگری لدوخی کرد لکرکوک بکن دوخی کرد لکرکوک استا هموان زانین لدوخی که خراب های بوی لو زیادر خراب نپید لبالام لپالم جمجولانی بزنوی گران لرولوی رخنه لیو اگیری وکو بزنوی گران گوایا اما تان بو شاردنوی شکستان نک بو سوربون لسر داکوکی کردن لمافی کرد لکرکوک و لسر پروسی دیموکراسی و البجاردن لو باره و رایه و چیه؟ اما پی منوایا بزوتنوی گوران و اومکوی کرکوچیش لکرکوکا توانی همانا زور برازگویی هم لگل خلچی خوامانا هم لگل هاولتانی کرده رازگو بین بله بزرگنوی گوران انجاره توانیتی جب پنجی لالبجار نکانه دیار بید چلا بانگشه هالبجار نکانه چلا واقعی دنگ کانیه بلام او تزویره براستی رگالی بزرگنوی گوران و تلا یعنی چیتری سیاسی گرتوا که وکو دنگ حقیقی کانی خوی براستی بانجام نبینه تو اما بویا پی منوایا پرسی تزویر پنامان بردوتا بر یاسا پنامان بردوتا بر کمیسیون پنامان بردوتا بر پرلمانی عراق و هر کسی بم بابت سغلطه و بتایبت اولاین سیاسی یکیتی و پارتی من پیم وایا اما اعتراف کردنه با تزویر اگر نه ابو اوان با خویان بیانو تایا فرمو بابین ام سلقانه بدست اشمار بکریتا و با اوی که نتیجه کن اگر ترسی تزویر یعنی ابو اوان دست پیش کریم کرده با اوی که نتیجه کن بخلق بلین بلام او نشانه سغلطی او نشانه بربست درست کردن بو ام بابتا او نشانه اوی که اوان با خویان ازانن چیان کردو و چون تزویران کردو لام انتخابات پرلمانی عراق ده بله و امیش ته چی ترش اضافه کم اما با خومن هم بزود نوی گوران ما بستم لشاری کرکوکو لحریمی کردستانی شا ام جارا بانگشه هلب جارد نکن من هل سراوکانی بزود نوی گوران لهمو هلب جارد نکنی پیشو تر صدای چی گورترو کاری گورتریان کردوا تناند ایبا با خومن لکرکوکا چوار محوری کرکوک من دابش کردو با چوار محوره ها که من با خوم سرپرشتی محوری کم کرلو محورانه یک بری کاری ایما لکاتی سرسون القیدن دانا تناند تا دو ساتکانی تاوبونی پروسکشا سرقکی جنشتوا و بزود نوی گوران لو شاره اوی که کردو مانا او خلق او هر سراوانه تناند که لبزوتنوی گورانیش عادز ببون به هوکاری چه هل بجاردی نا خو بیا یا بشیوازی یا هوکاری لی هوکاری کن ببی امجاره لم هل بجاردنا او خلق عادز بوانش براستی گرانه و کاری انگرته دست زور باشه نشانه اوی که بزوتنوی گوران لیره نه خلچه چی لیر ویشتوا بولانی چی سیاسی و نه خلچه چی لانی چی سیاسی توانی تی تأثیر بسن بزوتنوی گوران که حکیمانی سامد بوکم با پرسیارک استا دوخی بزوتنوی گوران بونم لارمی کردوسان سرقالی خو آمده کردن با بجاردنی پرلمانی کردوسان سر باری ساخت کارکان و شاردنوی حجم راستقین یزو لانکان اما با کرکوکی راسته او چون خودتان ریک خنو بزوتنوی گوران لدوی شاردنوی حجمی لان دسالا دارکان و ساخت اوانی که حلب جاردنی هم ساخته کرد هر سوراوانی ایوه گوران خوازانی کرکوک اراده ان چونه یعنی بردوامیان لسر بزوتنوی گوران و ربازی روانشاد نوشو مصطفیت چونه بینن لکاتی که دوتری یا خود اگر او نمونه باز کن لأوی هزانی که لالبجاردن ادارین لدوی البجاردن توشی دوخی شلجان و جابونوی اندام و سوراوکان انا بن اما بزوتنوی گوران راسته؟ اما وکو بزوتنوی گوران که باسی کرکوک بطایبت بابکم لجاران گرمترین او مدرسه که کاغنو شروان براستی دارشتو بیجی هشتین
استا لجاران گرمتر هر سورا وکانی بزوتنوی گوران بو کار کردن بو بزوتنویا ولکاتی هل بجارنکان شاب بکو روتین یک براستی کاریان کرد تناند وکوتم هیز تاچک لبزوتنوی گوران لشاری کرکوکا گورانی جنهشت بالضبط رنگه لعنی سیاسی تر هبو بیه که گورانی بجهشت بیه بلام ایم بو خو من نمان دوستو ام بابتا بکنی بابتا چی علامی کار من لسر اوه نکردوا ایم بو خو من استا اوکو بزوتنوی گوران لشاری کرکوکو و لسر جمی استی همو بزوتنوی گورانا بله ایم پی منوی ام هل بجاردن تزویر کروا و کامل دلیلی قاطع من لریگای جوری هلب جاردن و داوت کمیسیونی بالای هلب جاردن کان و داومانی تو کو یو این که بالای هلب ام هلب جاردنی پارلمان عراق هلب جاردی چی نزیه و پاک نبوا و تزویراتی چی برنامه جریش کراوا و اما خریکا او قناعته لالان هزاني و دولتي كشر دروس بوا قبل فعلا ام انتخاباته على استفامي لسره و هر اشاره دان بقصه كي خوم او يك الحكومتي فيدرالي عراق اي او لجنه كدروس كدوا بوا تحقيق دن لما اما نشانه او يك بلاي حكومتي فيدراليش او قناعته لا دروس بوا كانتخابات انتخابي شي نزي و فاقنية و تنانت نك باكو نزيهنية نتيجي انتخاباتي غوريوا نتيجة كان براستي بشوازي غورا تأثيراتي كدوا سر معادلة سياسية كا بويا قرد دنجي حقيقي بزوتنوی گوران وکو خوی بوی حساب بکره بتأکید بزوتنوی گوران لموقعی چی زور بهیزایا بتأکید ایم پی منوای گوران استال جاران اگر بهیسترو پیشکوتو تور نبو بیا هیچ هنگاوی نه هاتو تو دواوا و استاش بتأکید بزوتنوی گوران و هم لکرکوکو هم لشونکانی که خوامن حاضر کن بو پرلمانی کردستان رنگا او که خوته نزنن کرکوک شملی او هلب جردن نکه بلام ام خواه من هم اده که با هاوکاری شارکانی تر که هلب جردنی پرلمانی کردستان کرد و جاری کش کردومانه او نشانه او که بله بزرگتوی گوران لو پری بهزیه تنانه لشاری کرکوک شه بله برس حکیم عبید باجروانی کرکوکی بزرگتوی گوران هاوکات اندامی جواتی نشتمانی بزرگتوی گوران سپاس با ما دبونی لاستو دیکنن یک تبینی اگر فرمو اما زور جباسی او شکرین که بزوتنوی گوران هاوکاره بو عربو بو ترکمان اما پیمانوایا اوانی که اهاتن باسی دولتی کردیان کردو دولتی کردیان درست کردو و ایستار را اکن بو بغا لگل عربا پنابن بو همو عربا کن بو تنسیقن لگل ابکن بس بو پوستو بو جیگا نک بو مصالحی کرد و هر بزوتنوی گوران که مرحله پیشوتش به هیچ شوی نه لگل عرب نه لگل ترکمان تنسیقی چی نکردو تناند لموز سیاسی که ایستاش لگوریا که لکرکوک چی جاب راستی اما باورمان وای که تصویر چی زور که بلان به هیچ شوی تنسیقی کمان نکردو لگل عرب و ترکمان بو ام بابتا او ای که هیا اما پیمان وای همو پیکاتیک حقی خویتی دا کوچی لحقی خوی بکا بلان اما بو خو من ازانی چون دا کوچی دا هواداران و دنگدران نوی گورانه کرد و لگل او لستب کن که لگل مانه کاریم بله برس حکیم عبید سپاس